هەبوو لام باسی صینی بۆ کردم، تی ئێمە لەوێ لە ئیقلیمی کوانجۆ مسوڵمانین. ئەژە ئەفەرمێ ئاوا لەسەر ئەو پەتە ئەو ڕیشاڵە چۆن ڕیز بوون، ئاوا ڕیشاڵەکان هەموویان لەیەکیش ئەچن، ڕێک وایان لێ لەیەکیان جیا ناکەیتەوە، بیبینی نازانی ئەمە یەهودیە، نەسرانیە، مسوڵمانە، نازانی هیچ سیمایەکی ئیسلامەتی پێوە نییە. چی فەرقە لەگەڵ ترامپ و لەگەڵ نەتەنیاهۆمان؟ وەکو جل و بەرگ و هەیکەل و شکل و شێوە و هەڵس و کەوت و ئەو ئەڵێ ئازادی، ئەمیش ئەڵێ ئازادی، ئەڵێ دیموکراسی، ئەڵێ دیموکراسی، ئەڵێ مافی مرۆڤ، ئەڵێ مافی مرۆڤ، ئەڵێ مافی ژن، ئەڵێ مافی ژن. هیچ فەرقی چییە؟ هیچ، هیچ شتێکی فەرق نییە. ئەوە ئیعلانی عەقیدە و بیروباوەڕی خۆت. تۆ ئەڵێ ئازادی یعنی خەڵک کافرە بێ مسلمانە بێ ئازادە، خوای چی و دینی چی و شتی چی، تۆ چی؟ خەڵک خۆی خوای خۆیەتی، خۆی دینی خۆی دیاریەکە کە زەقی نییە. لە ئەوروپا ئێستا ناڵێن خەڵک خۆی دینی خۆی دیاریەکە کە زەقی نییە، کەیش دیاریەکە بۆی نییە لە مناڵیشەوە دیاریکە، ئەبێ بە 18 ساڵ، ئەبێ بە 18 ساڵ. لەم ماوە پیاوێ هاو بۆ لەم نازانیوە دیتان بازرگانێکی صینیە، خەڵکی صینە، هەر صینیە، ئەمان لەوێ بوون، بزانم ڕەسم شتیشتان کرد. هاو بۆ لام باسی صینی بۆ کردم، تی ئێمە لەوێ لە ئیقلیمی کوانجۆ مسلمانین، هەر لەوەتەی هەین مسلمان بووین، ئیسلاممان پێگەشتووە. وتی بەڵام مناڵمان بۆمان نییە ئیسلامی فێرکەین تا بێ بە 18 ساڵ، و لە مەکتەبیش هەموو دینەکانە خوێنێ، دوایی خۆی هەڵیەبژێ ئەچێتە چ دینێک، وای لێ هاتووە ژیان. خۆ لێرەش مناڵەکە بڕواش کاتێ لێ بکا بڵێ نوێژم پێکەن، بانگ دەکەن ئەڵێ نابێ ئەقێ بێ بەسەریەوە، بنوێژ پێ نەبی. هەروایە ئەخر ئەمە حەذو القذة بالقذة کە رسول الله باسیەکە صلی الله علیه وسلم. کەویتە ناوم خەڵکانەوە، کەویتە ناوم دەسەڵاتەوە، کەویتە ناوم هێزانەوە، کەویتە ناوم کەسایەتیانەوە. ڕێبازی یاریزانێک ئەوە نە بە تونی ئەگرێ، ئەسڵەن ڕێبازی رسول الله هەر لە بیر چۆتەوە، هەر بە لایان ناچێ، هەر بە هیچی نازانێت. ڕێبازی سەرکردەیەک، ڕێبازی حیزبێ، ڕێبازی گۆرانی بێژێ، ڕێبازی کچە مۆدێلێ وای گرێ لە دین تونتر. جا کە تۆش ئەبینێ دینە بە جوانی گرتووە، ئەڵێ ئاوا بە تونی مەیگرە. خۆی یاریزانی وا گرتووە، شەڕەچەقۆی لەسەرەکە، باشە خەڵکی لەسەر بلۆکەکە لە فەیسبووکە، زەلامی لەسەرە کوژێ، تۆ دینەکەی ئەڵێ دین ئاوا بە تونی مەگرە، بەس خۆی دوو گۆڵی ئاوا بە تونی گرتووە. ئەو چاکە مسەقەفە، تۆ دواکەوتوویە گەر دینەکەت بە جوانی پێڕەوکی. گۆرانی بێژێکی وا گرتووە ڕۆژی گوێ لە 15 گۆرانی نەگرێ، دڵ و دەروونی ئاسوودە نابێت. تۆ بینە گوێ لە سوورەتێکی قورئان نەگرێ، ئەڵێ تێک چووی، دین ئاوا بە تونی مەگرە، بەس گۆرانی قەینا بە تونی بیگرە. هەڵقە لە کیسی چێ بۆیە گریە، ئەچێ سێرچەکە لە گوگڵ و نازانم دار و بەردای دۆزێتەوە، سەیری ئەکاتەوە ئەو هەڵقەیە. باشە ئەگەر تۆ سێرچکەی بگەڕێی بۆ حەدیثێک و تەحقیقی و فەوائیدی بزانی چییە و چی نییە، ئەڵێ دین ئاوا بە تونی مەگرە. باشە بەڵام خۆشی هەڵقەکەی ئاوا بە تونی گرتووە، وای لێ هاتووە، وای لێ هاتووە. خۆی بە 2 سەعات لەبەر ئاوێنەیەوە سێ خەریکی قژیە بێ، وا جێڵە کڕێ و نازام شت بەکارێنێ و ئەم بەکارێنێ و بەکارێنێ، خەریکی قژیە بێ. باش خۆم ئەگەر ڕەگەزی بەرامبەر بینیمی حەزم لێ بکە، منی پێ جوان بێ، منی پێ مڕەتەب بێ، ئاو. بەڵام ئەگەر تۆ بتەوێ خوا لە خۆ ڕازیکەی، ئەی با ئەڵڵا جل جلاله لێم ڕازی بێ، نا تۆ دینە بە تونی گرتووە، نابێ. باش تۆ بۆ ئافرەتێ لێو ڕازی بێ، ئەو هەموو شتاکەی بە تونی نەوگرتووە. ئەوە عەقڵیەتی خەڵکەکەیە، ئەوە تێکچوونیەتی. بۆیە فەرموودەکە زۆر زۆر ڕوونە، شوێن پێیان هەڵەگرن وەکو ئەوانتان لێیە، باشە هەر وەکو چۆن ئەو ڕیشاڵانەی ئەو پەڕە لەسەر توڵەکەی ڕێکن و لە یەکیش دەچن، ئاواتان لێ. پاشانە فەرمێ حتی لو دخلوا جحر ضب لدخلتموه. اونجا باسی کرداریانەکە فەرمێ بۆ کرداریش ئەگەر یەکێ لەوان بچێتە کونی بزنمژەوە ئێوە شتە ناوی. طبعا کونی بزنمژە زۆر پیسە، هەموو شتێکی تیا خوا و بەجێ ئەڵێ و هەموو شتێکیشی تیاکە، یعنی دوو پیسایی کۆ کردوێتەوە، پاشماوەی با بڵێین خواردنی و پاشماوەی کردنیشی. ئەمجا زۆر قورسیشە چوونە ناوەوەی، هاتنە دەرەوەشی زۆر قورسە، حتی ئەڵێن زۆر جار خۆی ئەگەر بێچوو بێ کلکێشکێتیە، ئەوە بە ناڕەحەتیە دەرەوە، چتە ناوی مەجال نییە ئاوا لە پێشەوە بێتەوە، دیسان هەر بێ بەگا بێتەوە. یعنی ئەو شوێنە پیسە، ئەو شوێنە ناڕەحەتە، ئەم شخصە ئامادەی خۆی بخاتە ئەو ناڕەحەتیە و ئەو پیسیەوە، بەوەی کە لاسایی کێ بکاتەوە؟ گاورێ، جوولەکێ، کافرێ. بۆیە فەرمێ وتمان ئەی رسول الله صلی الله علیه وسلم ئەمانە کێن ئێمە دوایانەکەوین یاخود خۆ سەحابە دوایان ناکەن؟ سەحابە چاکیان ناسین. پرسیارەکە بۆ ئێمە ئەکەن، ئەوانە کێن بۆ نمونە بڵێن ئەو میللەتە دوایانەکەون، ئەو ئومەتی ئاخر زەمانە دوایانەکەون؟ یەهود و نەساران فەرمی لەوان زیاتر کێ هەیە؟ یعنی سبحان الله، حەدیثە بۆ خۆی ئیعجازێکیشە. خۆ لەو سەردەمەیە فارس هەبوو، نەتەوەی تر هەبوو، هیند هەبوو، سین هەبوو، باشە هەمووی هەبوو، هەمووشی هێز بوو، دەسەڵات بوو. باشە بۆچی بەس گاور و جوولەکەی هەڵبژێت؟ لەبەرئەوەی ڕۆژێک لە ڕۆژان ئەم جیهانە گوێت دەسیەوە، ئەوان حوکمێکن و ئەو خەڵکەش دوایانەکرد. ئەوە سەبەبەکەیتی. ڕۆژێ لە ڕۆژان ئیقتیسادی عالەم ئەکەوێتە دەستی ئەوان، ئەوانیش ئەو خەڵکەی پێ ئەکڕن، ئەوە سەبەبەکەیتی. ها ئەم فەرموودانە گەر لەبەر چاوتا بێ شتەکان زۆر جوان بە ڕوونی بینی.